هنرمندی شوکار ساما قادر نوترین پیشانگای تایبەتی خۆی لا گەلەری نیشتیمانی ئەمنە سوورەکە بە ناونیشانی چیرۆکەکانی غوربەت کردەوە. هنرمەند ساما قادر ساڵانێکی زۆرە خزمەت بە بواری هونەری شێوەکاری دەکات و چەندین پێشانگای تایبەت و هاوبەشی لە کوردستان و دەرەوەی کوردستان کردۆتەوە. ڕێژنە ڕزگار لە نێو گەلەری و پێشانگاکە ڕاستەوخۆ لەگەڵمانە و زانیاری زیاترمان دەربارەی پێشانگاکە دەداتێ. ڕێژنە سڵاو لێبێ. بله سوسن سلطان لبه و امکات تان باش سوسن وک خود آماجد پیکر ام استالا گلری نشتیمانی امن سورکین هنرمندی شوکار سامان قادر پیشانگه اکی شوکاری کردوتاوا من برزیان لگلم آمادن و گفتگو یک درباری هم پیشانگه که هم کار هنریکان لگل برزیان انجام دادین که سامان سلاوت لبه با ارگ نبه بفرمیتیره زور سپاستکم بو چی نوی پیشانگه که چی رو ککانی غربتا بو چی امناو طلب جاردوا چی رو ککانی غربت یعن رجل سرسپی او فضا کراوی که سپیه اتوانی مثلا همو چی رو کنی لسر بونو چی تو بوچاو آسان تر بی بیخونی تو همو تابلو یکلم تابلوانه چنها چی رو کتیه پیوستن به اکتریو اگر چاوی بینر بتوانی او کودانه بخونی تو بلای منو شتهی باشا که نوستالجیا یا خود بیروری من دالت کاری گری هی لسر تابلو کاند؟ یا با تاکید همو من سردمی منالی من هی گنجتی من هی ورده ورده اکویت مرحله که وکا تکلاوی مثلا زوشتی زوشت بید لبیرو کن تا زوشتی منالی و هرزکاریت هر امینه لکات اکا تو هنگای وکنه برو دروی پوشونی که تیار جایی تو لدائی بوی دنیای هیتره زور جاوستره دیره اوش برای کوتنی کلتوره کانه ببلام لبیروری تا هندشت هی نصره تا کواتا رنگ دانوی هی یا خود گزارشت نبیروری کانی منزالید؟ بالتأكيد نك هرتانيا بيروري منالي شو كا إنسان بفي مرحلة كان جاني كا بتمن تمني هلق شيء تجربة كان زيادة ربي كتجربة كان زيادة ربو تخليك دروس تبي بعاصمة تواني ليه كان جاكي توا أو رداني كا كسائتي إنسان دروس تكن بردوام بردوام لهزر إنسان أبيني توا كاك سامان جاوزي تكنيكي بكارهناني رنجي رشو سبي لقل رنجا كاني تردالة جدادة بيني توا بو من حال بجاردی من به رشوس بیکه بشته هی ملائیم زانی چون که او بر یک کوتنو تیکل بونی فیگرکان هر یکی چی روی خیلی دوائه ام چی رو کانا به تأکید لحزری من آماوا ویستم بیخه مثل مساحی که فضایی که سپی که جوانت درکوه همو چی رو کانش بلای منو بخوشی و نخوشکان و خوشی استن بەکارهێنانی ڕەنگی ڕەش و سپی سەختە بۆ بەلای هونەرمەندەوە وەک لە ڕەنگەکانی تر هەندێک سەختە ئەکرێتە سەر سەلیقەی خۆت مەسەلەن تۆ چۆن لە چی گۆشەیەکەوە تۆ شتەکانە بینی جیاوازن لەگەڵ ئیشی ڕەنگ و شتی وامانە ئەمە مەرحەلەیەکە بۆ شتێکی کەم لە خەیاڵایە بۆ مەرحەلەیەکە لەم قەبارەیە زیاتر گەورەتر بڕەنگەوە ئێمە کە هاتینە نێو پێشانگا و گەلەریەکە ئەوەی جی سەرنج بێ تابلۆکان هەموو قەبارەیان بڵێن وەگیەکە یاخود لا قەبارەیە بچووکن هۆکاری ئەمە چێ چ ئاماژەیەکی لە پشتەوەیە نەک بچووکن هەمووی تەقریبەن لە قەبارەیە یەکن لەو قەبارەکە حەفتا بە پەنجایە بەڕای من هەوڵەکە ئەوەی هەڵەگرت یعنی تۆزێک ئەبێت تۆ حسابی مەسەلەن فضای ناو قاعەکە بکەی بزانە هۆڵەکە چەنە چەند نییە لە کوێ جەمالەتەکان دەرەکەوێ مەسەلەی ئینار و هەراو بەس مشتی و ئەوانە ئەبێت ینی ئەتوانم بڵێم قیمەتم مابە مەساحەکە لەوانەیە هیچ هەندێک شتێک پر بێت زەرد بە لە تابلۆکان بەڵام بەو شێوە ستاندەردە هەستم کرد یاری شتێکە ئەو فەزایانەیە پڕەکەم و بە شێوەی هیچ جوانەیەکە یەکێ دەژوورەوە سێری وشتاناکە چاوی هیلاگ نابێت لە یەکەم بینینەوە کاک سامان ببوره لەوانەیە چاوی هیلاگ ببێ بە تابلۆکانەوە بەڵام کەی تەژوورەوە چاوی هیلاگ نابێت بۆ پێی بەڕێستان لە دەرەوەی وڵاتدا ئەنیشەن و چەندین پێشانگای هاوبەش و تایبەتتان لەوێش کردۆتەوە پێم خۆشە ڕای بینەران یاخود هونەرمەندانی ئەوێ بزانم لەسەر پێشانگا و تابلۆکانی بەڕێستان بە پرسیارەکە باش تێنەگەیشتم بەڵام ئەوەنەی کە بزانم ئەمە بەرهەمی پێنج ساڵە نزیکەی پەنجا ئیشە ئەم توانی شتی کەی تێکەڵاوەکەم بەس ئەم ستایلم بە جوان زانی یعنی هەمووی ستاندەر بێت و یعنی شتێکی بێت ئەگەر دوایی ئەگەر پچنە سەرە و سلایدەی لە پشتەوە لەو هینەکە ئەوە دیتێڵەکان زووم کراوە
اگر لیره شو نتوانین اول لو سلاشو توانین سیری کن لویالو وانه هندی دیتیل که لیره نیبینی لوی ببینی هنرمند بردوام ناخی و او پیامی هیتی لری تابلوکانی او دیگینت منویستم بپرسم رای بینران یا خود هنرمندانی دروی ولات لسر تابلوکانی برستان چیا؟ اوی دروی ولات هندی پیشنگام کرد و تقریبا دوری اما به چهار پیشنگای کمارا انتباعی انسانی اوروپی جاوازه و اقلبی نری ایره زور زور جاوازه من زور صدفه شکم کرو یکم پرسیار کلی دکری که زور نخوشه باسی چیه که او پرسیار ازار ده من حقی زور کشی نگرم چون که باگراوندی که هنری من نیله مکتب نواخین و هیچ ماماسایی که مثلا کتاب خانه لسرتایی و دوده قباسی میجوی هنری بو نکردون ای طبعا لیرش او انسانه ایتر رویعی نبید دورتر سیر نکرد بس لکسی که اروپی به لآخر شتا احتمال دابنشه چارکی سی تابلوی که یک پرسیاری لیکه الان آلویا تی نگیشتم مثلا بومباز که اما جواز کنم زور سپاس با برایس هنرمند سامان قادر که لگل من بوی بله سوسن لیرا لگلری نشتیمانی امن سورا که تا چون روشی ده هاتوش ام پیشانگه بردوامی هبید هر بینری یا خود هر کسی که خوازیار ام تابلو نوازانه ببینه دتوانه سردانی گلری نشتیمانی امن سورا که بکاتو لنزی کوا خوی تابلو کانی هنرمند سامان قادر ببینه سپاس با هاوکارمان رجن رزگر